بەلای خۆی گەورە ئەم کاتتان باش لە بابەتەکانی کیمیای پۆلی دوازدە لە بەندی هەشتەمین کەرتی دووەم ئەرچی کارەبای باز دەکەین. ئەرچی کارەبایی چییە؟ ئەرچی خانە چییە؟ ئەرچی لێکنەوە چییە؟ ئەرچی ئۆکسانیان ئانۆ چییە؟ پرسیارەکانی حسابی و پرسیارانی لەوزای لێهاتوو لەسەری باز دەکەین و دەرسەکەی کەش باسم کرد گوتمان ڤیدیۆی دابێ حیساباتی لەسەرە کەما حیسابات مامایە ئەو حیساباتان لەسەر ئەرچی کارەبایی باز دەکەین و زۆربەی زۆی ساڵەکانیش پرسیاری لێهاتیە. ئەو دوو دەرەجەی دیکە لە بەندی هەشتەم کە بێتەوە لەو حیسابات هەیە. یعنی ئەو ڤیدیۆیە زۆربەی زۆری سارەکان زۆربەی زۆری ئەسلیەکانی وزاری ئەو بابەتەی پرسیاری تێدا بوو، یان پرسیاری حیسابی ئەو بابەتەی بەردەوامی تێدا بوو. کەواتە دوو دەرەجەی لێ دێتن محاوڵ دەکەین ئەوانەی کە هاتەوە ئەوەی لە کتابی هەیە زۆربەی زۆری بابەتەکانی لێ باس بکەین. پێناسی ئەرچی کارەبایی چییە؟ بە پێناسەکەی دەست پێ بکەین بریتی لە هێزی پاڵنان یان ئەلکترۆن ڕاکێشان کە بە ڤۆڵت دەپیورێت. ئەو پێناسەکەی لە وزاریش هاتووە بریتی لە هێزی پاڵنان یان ئەلکترۆن ڕاکێشان کە بە ڤۆڵت دەپیورێت. پێناسەش کەمان هەیە تەزووی کارەبا جولی ئەلکترۆنە بە ئەمپێر دەپیورێت. ئەرچی جەمسەرمان هەیە بریتی لە جیاوازی نێوان ئەرچی جەمسەرێک و ئەو ژیراوەی کە ناوی دەندەیە. ئەرچی لێکردنەوە چییە؟ بریتی لە ئارەزوو نیوەکارلێکێک بۆ ڕوودانی نیوەکارلێکی لێکردنەوە لە خانەی چکار و کیمیایی. ئەو دوسێ پێناسەی لە خۆت لەبەر کە ئەو پێناسەی ئەرچی کارەباییە، ئەوانەش دەزووی کارە بە ئەرچی جەمسەر ئەرچی لێکردنەوە. ئەو پێناسی گوتمان هاتەوە هێزی ڕاکشانی ئەلکترۆن لە لای کاتۆت، وەروەها هێزی پاڵپێنانی ئەلکترۆن لە لای ئانۆت. پێی دەگوترێت چێ؟ ئەرچی جەمسەری پێناگوترێ، ئۆکسانی پێناگوترێ، لێکردنەوەی پێناگوترێ، پێی دەگوترێت چەندی ئەرچی کارەبای. ئەگەر تەماشاش کتابەکەت بکەیت تەمان ئەو هاوچشانەی تێدا، ئەو هاوچشانە نووسرا نیوە خانە کارلێکی نیوە خانە ئەرچی لێکردنەوە. تەنها ئەرچی لێکردنەوە باسکرا لە کتابەکەت، تەنها چی باسکرا؟ ئەرچی لێکردنەوە. یعنی هی ئێف توی هی ئێمێنۆفۆر سالبێک ئەو کۆمەڵە هاوکێشەی دای تێمە هاوکێشەکان هەمووی ئەرچیسیانە هەیە ئەرچی لێکردنەوە هەیە. یعنی لە کتابەکەی بەس باسی ئەرچی لێکردنەوە کرایە و چش بەس دۆزرایتەوە، تەنها چی دۆزرایتەوە؟ تەنها ئەرچی لێکردنەوە دۆزرایتەوە، ئەرچی لێکردنەوە. دانی قسەی مانای چی لۆ باسی ئەرچی لێکردنەوە دەکەین بەتەنی کەواتە بەس ئەرچی لێکردنەوە دۆزرایتەوە. ئەو قسەیمان لۆ کرد بێن شەرحی ئەو قسەی بکەین. پرسیارێکمان هەیە چۆن ئەرچی جەمسەرێک دەپێوین یان بۆچی ناتوان ئەرچی جەمسەرێک ڕاستەخۆ بەتەنی بپێوین؟ تەمان لەوەی ئەرچی جەمسەرێکش پێوین پێویستم بە دوو جەمسەریە، جەمسەرێک پێدرێن ئانۆ، جەمسەرێک پێی دەگوترێ کاتۆت. لەو دوو جەمسەرم پێویستە دەرێن هەتاوەکو گواستنەوەی ئەلکترۆن ڕووبداتن، گواستنەوەی ئەلکترۆن ڕووبدا، گواستنەوەی ئەلکترۆن لە یەک جەمسەری ڕووناداتن، دەبێت دوو جەمسەرت هەبێتن هەتا گواستنەوەی ئەلکترۆنەکە ڕووبداتن. لە ئانۆدی بستە کاتۆتی، هەتا سوورە کارەبایەکان بازنە کارەبایەکەی تەواو بکەم. ئەگەر هەر جەمسەرم بەدەست نەکات، هەر یەک جەمسەرم بەدەست کات، دەرێن جەمسەرەکەیت کە یان جەمسەرش کە دێم لەگەر چی ڕەتی دەکەم. ئەگەر جەمسەرێکمان هەبوو چی بکەین دەرێن ئەو جەمسەری دێنین لەگەر جەمسەرش کە ڕەتی دەکەین پێی دەگوترێت جەمسەری هایدرۆزینی پێوانەیی. باشە، SHE کورتکراوی چییە؟ جەمسەری هایدرۆزینی پێوانەیە بۆ دۆزینەوەی جەمسەرەکەی دیکە یان ئەرکەکەی دیکە بەکاری دێنین. یعنی ئەگەر ئەرچی لێکردنەوەم هەبوو، ئەرچی لێکردنەوە لەگەر چی دەیبەستم دەرێم لەگەر هایدرۆزینی پێوانەیی دەبەستم هەتاوەکو ئەرچی ئانودەکەی پێ بدۆزمەوە. و ئەو جەمسەرانەش، ئەو جەمسەرانەش لەگەڵ چی دۆزران و ئەرکانیان دەرێن لەگەڵ جەمسەری هایدرۆزینی پێوانەیی دۆزرێتەوە. یعنی لایەکت مادەکەیت کە بۆ مەسەن لایەکمان ZM بووە، لایەکەیت کە چی بۆ جەمسەری هایدرۆزینی پێوانەیی بووە، SHE جەمسەری هایدرۆزینی پێوانەیی. چی ئێستا باسی دەکەین؟ یعنی هەمومان هەموویان لەگەڵ چی دۆزیتەوە؟ ئەرچی لێکردنەوەکان لەگەڵ چی دۆزرێتەوە؟ لەگەڵ جەمسەری هایدرۆزینی پێوانەیی. لەو جەمسەری هایدرۆزینی پێوانەیی بەکارهێنایە، لو ئەو جەمسەران لەگەڵ جەمسەری هایدرۆزینی پێوانەی ڕەبت دەکەن. سوودەکەی چی؟ هۆکارەکەی چییە؟ دەرێن جەمسەری هایدرۆزینی پێوانەی SHE کورتکراوی چییە؟ جەمسەری هایدرۆزینی پێوانەی نۆک لە وزاری لوت بێتەوە SHE دەرێن جەمسەری هایدرۆزینی پێوانەی. مانای چییە؟ دەرێن جەمسەرە چی و پلاتینە نقم کرا لە جیراوی ترشی خەستەکە یەک مۆلارە بە چی دەورە درێ؟ بە گازی هایدرۆزین. ئەوە جەمسەری پلاتینە، ئەوە پلاتینە ڕەشەکەی کە باسمان کرد، جەمسەری پلاتین لە ناو چێ؟ لە ناو لولەکە چییە؟ ناو تیوبە چی دەندرێە؟ پڕکرا لە چی؟ پڕکرا لە گازی هایدرۆزین. جەمسەری هایدرۆزینی پێوانەیی چییە؟ جواب بدەینەوە، ئەوە ڕسمی جەمسەری هایدرۆزینی پێوانەیەکەیە. شوشەکمان هەیە لە پلاتینەکی ڕەش پێکاتیە، پلاتینەکی ڕەش لەنا ئەو شوشەیە چمان هەیە؟ گازەکمان هەیە، پێدەین گازی هایدرۆزین. وەروە تەلەش پلاتینمان هەیە لەنا شوشەکەی چی تێکرایە؟ گوتمان گازی هایدرۆزین. لە شوشەکەی کرایە پڕی گازی هایدرۆزین کرایە و جیراوەش ترشەش تێدایە. ترشەکە خەستەکەی چەندە؟ یەک مۆلارە لە باری پێوانەی یەک ئەتمۆسفیر، وەروە 25 پلەی سیلیزی پەستان یەک ئەتمۆسفیر و پلەیگەنی 25 پلەی سیلیزی. ئانۆ دەکەی چی و کاتۆ دەکەی چی؟ ئانۆ دەکەی هایدرۆزینە، هێشتووەکەدا ئۆکسێ. وەروە کاتۆ دەکەشی چییە؟ هەر هایدرۆزینە لێ دەکرێتەوە. یعنی دەتانین وچی ئانۆ دی بەکاربین وچی کاتۆ دی بەکاربین. لەبەر چێ دەرێن؟ چونکە ئەرچی پێوانەی ئانۆ دەکە و کاتۆ دەکەی، ئی ئانۆ دەکەی چەندە؟ سفرە. ئی کاتۆ دەکەی چەندە؟ سفرە. یعنی ئەرچی ئانۆ دی ئی یعنی ئەرک، ئەرچی کارەبایی بە چ هێما دەکرێت؟ جارێ بە ئی هێما دەکرێت. هەموو مادەک، هەموو جەمسەرێک ئەرچی پێوانەی خۆی هەیە، زینک ئەرچی پێوانەی خۆی هەیە، هایدرۆزین ئەرچی
پیوانەی خۆی هەیە. ئەرچی کارەبایی ئانۆدەکەی چەندە؟ هی ئێش توی دەرێم سفر ڤۆڵتە. ئەرچی کاتۆدەکەی چێ؟ ئی کاتۆدەکەی دەرێن ئەویش هەر سفر ڤۆڵتە. لەبەر چ هایدرۆزین بەکاردێنێت وش جەمسەر چ پیوانەی دەرێ؟ چونکە ئی کاتۆد و ئی ئانۆدەکەی، یعنی ئەرچی کاتۆدەکە و ئەرچی ئانۆدەکەی هەردووچیان چەندە؟ سفر بە سفرە. لەبەر هەندێک دەتوانم لەگەر هەموو جەمسەرێکی بەکاربێنم، چونکە هایدرۆزین سفرە، ئەوی دەمێنێت تۆ ئی چێ دەبێ؟ ئی جەمسەرەکەی دەبێت. کەواتە چ جەمسەرێک پێوانەیە دەرێ؟ هایدرۆزین. چ جەمسەرێک لەگەڵ جەمسەرەکانی تکە بەکاردێتن لە بۆ دۆزینەوە ئەرچی جەمسەرەکان، یان ئەرچی جەمسەرەکەی دیکە دەرێن هایدرۆزین بەکاردێت؟ لەبەر چ چکە ئۆکسان و لێکنەوەکەی سفرە. کەواتە لۆچ بەکاردێت؟ بۆ پێوانەی ئەرچی جەمسەرەکانی تکە بەکاردێت. سەبارەت بە خشتەیە کە باسمان کرد، لەبەر چ بەس ئەرچی لێکنەوەی تدایە، لۆ باسی ئەرچی ئۆکسانی نەکردێ. کامە خشتە؟ ئەو خشتەیە لۆ باسی ئەرچی ئۆکسانی کرا، باسی ئەرچی لێکنەوەی ئەو خشتەیە لۆ باسی ئەرچی لێکنەوەی کرا، باسی ئەرچی ئۆکسانی نەکرا. گوتمە چکە ئەو مادانەی کە لێرە هیتمان هەموو یەکێکی ڕەوت کرا لەگەڵ جەمسەری هایدرۆزینی پێوانەی ڕەوت کرا، لۆ لەگە جەمسەری هایدرۆزینی پێوانە ڕەوت کرا، چونکە ئەرچی ئۆکسان و لێکنەوەکەی هەردووش دەکات چەند ڤۆڵت؟ دەکاتە سەفر ڤۆڵت. ئەگەر ئەوە لێکنەوە بی دوایە بەخۆمان دیاری دەکەین، چی هامادە دەبتە کاتۆ، چی هامادە دەبتە ئەرچی ئانۆ، دوایە بەخۆمان ئەوەی دیاری دەکەین. کو دیاری دەکەین؟ دوایە حەسەب پرسیار حیسابەکان قسەی سە دەکەین. ئەمە دیسارە پازە پرسیار شوداری هاتەوە، کام لەم جەمسەرە پێوانەی خواری وەک سەرچاوک بۆ پێوانی ئەرچی جەمسەرەکانی تر بەکاردێت؟ جەمسەری هایدرۆزینە گوتمان، جەمسەری هایدرۆزینی پێوانەی. کام لەم جەمسەرە پێوانەی، یعنی خوارەوە زۆرترین ئەگەری هەیە بتە جەمسەری کاتۆد لە خانەیەکی ڤۆڵتە. ئەو پرسیارەش لە پرسگوزاری هاتەوە، تانی خوان بکەینە پرسیار، تانی بکەینە تێبینیش. بازی دەکاتن دەرێت زۆرترین ئەگەری هەیە، ئەگەری هەیە ببتە چ؟ ببتە جەمسەری کاتۆد. کاتۆد یعنی چ؟ یعنی لێکردنەوە. دەرێ بڕۆ بگەڕە بزانە کام لەمانە لێکردنەوەی دەکاتن، کام لەمانە لێکردنەوەی دەکا. سی و چاوەڕە نەکەین بتە سالب، هەر دەبتە سیوی موزب. سفرە بوویتە موزب، ژمارە ئۆکسانەکە زیادی کرد، دەکەواتە ئۆکسانی کە لێکنەوەی نەکردە. ئێل ئایش کانزە، هەمان قسەی سیوی لەسەر جێبەجێ دەبیتن، ئەویش دەبتە ئێل ئای موزەبێک. ژمارە ئۆکسانی لە سفر زیاد دەکات، دەبتە موزەبێک، ئەوش هەونیە. دەرێ بڕۆ دوێ کەچی بگەڕێ بتە لێکردنەوە. ئێچ تو گوتمان دەتانی بکەینە لێکردنەوە، دەتانی بکەینە ئۆکسانی چووکە. ئەرکەکەی چیە؟ ئی هەردووچیان دەکاتە سفر ڤۆڵت. کەواتەوە هەردووکە ئەگەری هەردووچی هەیە، ئەوە ئەگەری هەردووچی هەیە. بەڵام لێرە دەرێ ئەگەری هەبتە جەمسەری کاتۆت. F2 چاوەڕێ مەکە بتە F-ی موجب. باشە، ئەدیتەکە دەبتە F-ی سالبێک. ئەگەر F2 وەگرم سفرە بوویتە سالبێک، ژمارە ئۆکسانەکەی کەمی کردی. ئەگەر ژمارە ئۆکسانەکەم کا پێی دەرێن چیە؟ لێکردنەوەی. کەواتە کامەی وەڵامی ڕاست دەبیتن؟ دەرێن F2کە وەڵامی ڕاستە. لەبەر چ دەرێن زۆرترین ئەگەری هەبتە لێکردنەوە؟ لێکردنەوە چی؟ ڕوودەدەن جەمسەری کاتۆت. ئەوەش پرسیارەش باشە لە خۆت تێبینی لەسەری وەگری خراپ نییە. هەرچەندە لە بەندی هەفتەمیش پرسیارەش لە نوعمان باس کرد، قسەمان لەسەری کرد، ئێستاش لێرە معلوماتت لەسەری هەبی خراپ نییە. باشە، بام لۆ ئەوم هەبژار دەم، چونکە لێکردنەوەی بەسەدا دێتن. لۆ ئێشتومان هەر نەبژار دەمەکە باسی ئێشتو دەکەین. ئەخرن ئێشتو دەکرێت بتە جەمسەری ئانۆ، دەکرێت بتە جەمسەری کاتۆ، یانی هەردوو شتانی لەسەر ڕووبدات. بەڵام لۆ پرسیارە داوای کردێ بتە چ؟ تەنها بتە جەمسەری کاتۆت. ئەدی پرسیارە حیسابیەکانی چی؟ حیساباتەکانی ئەو یاسایەت هەیە، ئەو یاسایە پرسیارە حیسابی لەسەر حەل دەکەن. ئی خانە یەکسانە ئی کاتۆت کەم ئی ئانۆت. دەبی کوی بسیار حسابەکانی، بسیار حسابەکانیشی ئاسانە. با بسیار بخینەوە کارلێکی کۆتایی خانە و ئەرچی خانەی ڤۆڵتایی و هێماکاری خانە بدۆزە و دیارە داواکاری زۆر هەیە بسیارە. بەڵام شەرن لە وزاری هەمان لێ داوا بکاتن، لەوانەیە تەنها داوای ئەرچی خانەکەمان لێ بکاتن یان داوای هێماکاری خانەکەی بکاتن. بەرحاڵ ئەمە زیاد تەرکیز دەکەنە سەر بسیار حسابەکەی. هەموو دۆ باز دەکەم، بەڵام گرنگی زیاتر بە بسیار حسابەکەی بدەین. بزانین دەرێت چێت دوو نیوەکار لێکمان هەیە. یەکە چەند جەمسەری ئێف ئیە، لە ناوچێدان درا ئێف ئیە، کە ناو جیراوەکەی خۆی، کە ئێف ئی NO3/3 کەواتە و ئێف ئیە. ئەگەر بارگەی یان ژمارە ئۆکسانە مویست، ژمارە ئۆکسانەکە دێن دەکات چەند دەکاتە موو جەمسێ. ئەویت کەش چیە؟ ئەی جیە، جەمسەری ئەی جی ناوچێدان درا، ناو ئەی جی NO3 دەندرێ. ژمارە ئۆکسانەکەی وی دەکات چەند دەکاتە موزەب؟ یەک. بەرحاڵ ئەوانم لەخۆم لەسەری نووسی، ڕەنگە سوودی لێ وەگرم. هەرچەند لێرەش باسکرا ئێف ئی موزەب سێ، لەش ئەی جی موزەبە. لە پرسیار چ درایە؟ تەماشاکە و بزان پرسیارە حیسابیەکانە. ئی کاتۆد درایە لەگەر چ؟ لەگەر ئی کاتۆد. کەواتە دوو ئی کاتۆدم درایتی، یەکە چۆن هی ئێف ئی موزەب سێ، یەکە چۆن هی ئەی جی موزەبیە. هی ئێف ئیەکەی، هی ئێف ئی موزەب سێیەکەی سالب 0.04 ڤۆڵتە، ئەی جی موزەبەکەی 0.8 ڤۆڵتە. داوای کردی دەرێت چم لۆ بدۆزەوە؟ با داواکاریەکان یەکێک کە تەماشاکەن و حیساباتم زانی دەرێن لەوەی دەست پێ دەکەین ئەرچی خانەکەی دۆزینەوە. ئەرچی خانە، ئی خانە، یاسای ئی خانە چییە؟ دەرێن ئی خانە دەکاتە ئی کاتۆت کەم ئی ئانۆت. ئەو یاسای دووسێ زار لە خۆت ببا لەبەری کەی ئەرچی خانە ئی کاتۆت کەم ئی ئانۆت. ئەوە تێی گەیشتم، باشە. ئەرچی خانەکەم نیە، بالەزیی خۆی دابنێمەوە. ئی خانە یەکسانە ئی کاتۆدەکەی چییە؟ دەرێن دوو ئی کاتۆدم هەیە، چوهای بکەمە ئی کاتۆت. دوو ئەرچی کاتۆدت هەیە.
ئایا لەو پرسیارەی هاوکێشە درای هاوکێشە تەماشایش وەزن هیچ هاوکێشە دەبین لێرە ئەو وەڵامەکەیە ئەو وەڵامەکەی دوای لە خۆت تەماشایکە وەڵامەکەی بالێری حەقمان لە وەڵامی نیە سەر بۆش هەل دەکەمەوە هیچ هاوکێشەشی نابینم ئەوە یەک هاوکێشەم نییە وازی لێبین لە قسەی دووەم ئایا هیچ هێماکاری خانەی دەبینی هێماکاری خانە لە ڤیدیۆکانی کە لەبۆم باس کردی باشە لینکی ڤیدیۆکەش لە دیسکریپشنی هەیە لە خۆت دوای تەماشایکەوە هێماکاری خانەش نابینم کەوت ئەگە هاوکێشەم نەبوو هێماکاری خانەم نەبوو لە پرسیارش دوو ئەرچی کاتۆد درابوو کە بە بەردەوامیش دوو ئەرچی کاتۆد دەدرێتن ئەو قسانەی سەرەوەشم نەدیت دەرێم گەورە کە کاتۆد و گچکەکەی دەکەمە ئانۆت باشە بام دێم لەکن گچکەکەی دەنووسم چێ باستە نووسرایە کاتۆد ئەم خەتە چوو بەستا دێم لەیکەمە چێ دەیکەمە ئانۆت لێرە غەڵەت نییە لە پرسیاری وزاریش ئەوها دەداتێ هەردووک بە کاتۆد دەداتێ ئەگەر هاوکێشەت نەدیت و هێماکاریت نەدیت دەرەی گەورەکە دەبی کاتۆد بی گچکەش دەگۆڕم دەکەمە چێ دەیکەمە ئانۆت هەموو جارێەوە دەکەم دەرێن بڵێ هەموو جارێ ئەگەر دوو ڕەقەمە درابووی هاوکێشە و هێماکاری نەبوو گەورەکەت کاتۆ دە گوچکە دەبتە چێ دەبتە ئانۆت کانی کاتۆدەکە چەندە کاتۆدەکە 0.8 ڤۆڵتە کەم ئی ئانۆدەکەی چەندە ئانۆدەکە ئەو کەمە هینە یاسایەکەیە دەرێم سالب 0.04 ڤۆڵتە سالب لەگە سالبی دەکە موزەب ئەرش خانەکەمان دەکات چەند دەرێن دەکاتە 0.84 ڤۆڵت ئەو ئەرش خانەم دۆزیەوە ئەرچی خانەی پێوانەی ئەرچی خانەکەت بە چ دەرس و ئەرچی خانەکە نیشانەکەی چییە موجبە ئەگەر ئەرچی خانە نیشانەی موجب بوو تاکید بە دڵتاجی ئەو خانەی دەبتە چێ دەبیتە سالب ئەگەر دڵتاجی خانەکەی سالب بوو دەن ئەو خانەی مادەم دڵتاجی سالبە و ئی نۆتەکەی موجبە دەن خانەکی ڤۆڵتاییە خانەی چییە ڤۆڵتاییە کارلێکی کو ڕوودادەن لە خۆ ڕوودادەن کو زانی خانەکی ڤۆڵتاییە و کارلێکی لە خۆ ڕوودادەن ئی خانەکە بە چ دەرچووە ئەو دووەمان سالب بەگە سالبی موجب ئەوان 0.4 ڤۆڵتە 0.4 ڤۆڵت باشە ئەوش 0.8 ڤۆڵتە کردیە چەند حەلمان کرد دەکاتە 0.84 ڤۆڵت بە موجب ئەوە یەک داواکاریم زانی جوابم داوە داواکاری شتکە بزانم حەل کەم هەلو معلوماتی خۆمان ئەو داواکاریان حەل دەکەین ئەگەنا پرسیارەکە ئەوەندە داوا دەکە پرسیارەکە خلاص دەبیتن ئەگەر گوتی هێماکاری ئەو خانەیەم لە بنووسە ئەگەر گوتی نیوەکارلێشی ئۆکسان و نیوەکارلێش لێکنۆم لە بنووسە ئێتەمان ئەم دەزانم ئانۆد یانی چ ئانۆت یانی ئۆکسان ئەدی کاتۆد مانای چییە کاتۆد مانای لێکنەوە دێت وەرە ئف یەکەی بە ئانۆت بنووسە ئف یەکەی بە ئۆکسان ئف ئی دەبتە چ دەبتە ئف ئی موجب سێ کۆ سێ ئەلکترۆنی سالب یەک ئەوە دەچێ هینە لەو سەفرەت دانە ئێدەن لە پرسیارەکەی بەخۆی گوت و ئف ئی دەبتە چ دەبتە ئف ئی ئێن ئۆ 3 بای 3 ئف ئی موجب سێ ئەگەنا بەخۆی لێرە دایتی ها لێرە لێرەش ئەوە نیوەکارلێکی ئۆکسانەکەم نووسی ئەو جارە ئەی جی یەکەی دێنم ئەی جی بە چ دەنووسم بە لێکردنەوە ئەلکترۆنی سالبی دەمێ هەتا بکاتە چ هەتا بکاتە ئەی جی ئەویان چ بوو نووسیم ئەوەش نیوەکار لێک بوو چوها نیوەکار لێک بوو هیلێکردنەوەکەی ئەلێگە بمێ هاوکێشەی گشتی بنووسم دەرسەکەی تێژەوەم لە باس کردی دەبی یەک لەو هاوکێشانە زارانی ژمارە ئەلکترۆنی هاوکێشەکەی کە بکەم ئەوە چەند ئەلکترۆنی لەکنە سێ یعنی ئەو هاوکێشە دەبێت زارانی سێ بکرێ ئەوە چەند ئەلکترۆنی لەکنە یەک ئەو هاوکێشە زارانی نیچ دەکەم هاوکێشەی یەکەم زارانی هەرچ یەکی بکەم هیچ لە مۆزوعەکەی ناگۆڕێ بەڵام هاوکێشەی دووەم ئەگەر زارانی سێ بکەم سێیەک دێتەکنەوەی سێیەک لێکنەوەی سێیەک لێکنەوەی زیاد دەبێت ئەلکترۆنەکان ئەو سێ ئەلکترۆن لەگەڵی کورد دەبیتەوە ئەوەی ماوەدەی نووسمەوە چوها مایتەوە ئف ئی یەکەم مایە کۆ سێ ئەی جی یەکەم مایە ئەوش دادنێمەوە سێ ئەی جی موجەب یەکە بەرامبەریشێ دەنووسم ئف ئی موجەب سێ دادنێم لەگەر چێ لەگەر سێ ئەی جی ئەو کارلێکی کۆتایی پێدەن کارلێکی کۆتایی ئەگەر گوتی هێماکاری خانەم لە بنووسە پردەخەوێنەکەی دروست دەکەم گوتمان لە بیرمان بی ئەو لای ئانۆدا ئەو لایش پێی دەگوترێت چە کاتۆت ئەو چ مرازعاتی ئاگاد لێ بگەنا هم داواکارینی پرسیار بەس لێرە بوو خلاص دەبوو بەڵام ئەو بالە خۆمان تێبگەین داواکاریەکانە مرازعات دەکەینەوە ئەویان دەبتە چ ئف ئی ئاوە جیراوەکەی دوای دەنووسم ئف ئی موجب سێ ئاوە جیراوە لەکن پردی خوێن دەبی ئەی جی موجب یەک لەگەر چ لەگەر ئەی جی حەز دی دۆخە فیزیاییەکان بنووسی ئەوان مادە چ ڕەقە ئەوەشیان ڕەقە ئەوانەی کەم پردەکەی دەبتە چ دەبیتە ئاوە جیراوە ئەوە مرازعاکمان کرد لەگەر بابەتە نوێیەکەی خۆشمان باس کرد پرسیارشکە باشی کار بکەین پرسیارشکە ئەوجار ئەوم داواکاری بانەوی پرسیارەکە تەنها یەک داواکاری لەسەر دەنووسین و بەسە لەم جووتە نیوە خانەدا دواکارلێکی کۆتایی و بەهای ئەرچی خانە بدۆزەوە ئەمە دێن سەر دۆزینەوە تەنها ئەرچی خانەکەی دیاری دەکەین تەنها ئەرچی خانە ئەو جارە زۆر دوور درێژ ناکەینەوە ئی کاتۆد لەگەر ئی کاتۆد یەکە چەند سالب 0.23 یەکە چەند 1.33 دیسان هاوکێشە نەدرا لەو پرسیارەی ئەوە وەڵامەکەیتی ئاگادار بە ئەوە وەڵامەکەیتی ئەگەر تەفاسیل دویست لێرە وەڵامەکەی هەیە کو دروست دەزانی ئی کاتۆد لەگەر ئی کاتۆد دێ مادەم هاوکێشەم نیە هێماکاری خانەشم نییە ئەوەی کە گچکەیە ڕەشی دەکەمەوە دەیکەمە چە
دیکمه آنوت گوره کش بکاتو دوازی دیم دیم ارچی خانه رو دوزمو ارچی خانه ای خانه ایک سانه بچه دبته ای کاثود کم ای آنوت ارچی کاثود اکی چنده ارچی کاثود اکی یک پوینت سی و سی یک پوینت سی و سی ولت کم اکی دادنیم آن ارچی آنوت اکی چنده سالب او پوینت بیست و سی ولت سالب لگه سالبی دکه موزب کویم بکو دکه چند 1.56 ولت دکاتن 1.56 ولت دیسان اگه دوام لیب که ای او خانه کارلیکی لخو رو داد یا نه لخوه ارچ خانه که ایسیه هم پیم رتینا او خانه که ولت هایان الیکترولیتیه هشت الیکترولیتی من باز نکریتن ها ولت های من خیلیه ارچ خانه که باتی در سوی خانه که نیشانه که هیچی لکن یعنی موزه با اگر ای نوتت با موزه بو یک سر دره دلتا جیه که من دبته سالب اگر این نوت موزه بود دلتا جیه که من دبته دبیت سالب باشه اویتی گشتم که اوتا کارلیکم کوا لخوه اگر کارلیک من لخوه بودم خانه کتنه و خانه که خانه ولتایی همو زاره و قصه ویدرم بالی خانه ولتایی ایتو که دلتا جه که سالب و این نوت خانه کش با موزه بدر چون بسیاری وزاری بس اونده درم بالی بس اونده داوری دکات اوانش کمالک بسیاری وزاریه کمالک بسیاری وزاریه بین یک لو بسیاران لخما شکر کنین هر کامه شکر ده که همه فکره که بسیاره که تازه خلی دوام 16-17 او بسیاری با حل کن به های ای کارلیک چنده ل 16-17 حتی و لکاتی پیگانی نیو کارلی چی این آی موزبلو لگه این آی با نیو خانه این آی موزبلو سی و موزبلو لگه سی و اگر زانید ای کاثود لبو سی و موزبلو و اروها ای کاثود لبو این آی دکاتا اونده دو ای کاثود در عدیس یعنی یک چند سال بیه کچند موزب دیم او ای کاثود در رجل کمو دی کمو چه دی کمو ای آنوت او کرمانی آنود اوش با ای کاثود دمیتو یا سایکی چلو بکردینم یا سایکی ای خانه یعنی ارچی خانه یک سانه بچه درم ای کاثود کم ای آنود همو زاروی یا سایو های درم بالی همو زاروی ارچی خانه که نازم چنده بارا زی خوی بیتن ای کاثود اکی چنده ای کاثود اکی درن 0.34 ولتا دایی نیو 0.34 ولت کم ای آنود اکی سالب 0.23 ولتا ایوشم دانه و سالب لگه سالبی دکات موزب او دو رقمی دینم که اندکه مو دکات سند موزب 0.57 ولت والایم راست کامه دین لقی دی والایم راست یک اشش حل کنید همان فکر دوی دیرم بله همان فکر ادیلو او با هیما کاری خانه نیه او دیرم نخیر هیما کاری خانه او هانیه هیما کاری خانه گوش من دبیت سلبینی ها بیتن لبینی ها روشان پردی خوین ها بی لکن پردی خوین ها که او جیرا و ها بیت که واتا او هیما کاری خانه نیه دایی لو بسیاری لیرش با همان شوی دیرم نخیر لیرش هیما کاری خانه نبا بینو بسیاری حل کم زنی دریسه خانه چی فولتای پیکاتو رو دوزم سری ارچی خانه که چند اگر بزنید ارچی لیکرنوی پیوانه هر یک الالمنیوم تو تا یک به دو یک دکات اونده کوت یک چیان هی الومنیوم ای ال یا او کیت یی چه هی توتیه زد ان باشه بابا تو یکم زنه الومنیوم هاتی دو نه توتیه هاتی یا سایکیت یا سایکل سر موسیو مان هر همان یا سا درن ای خانه خانه یک سنه بس ای کاثود ای زم سری کاثود کم ای زم سری آنود چایب کما کاثود چایب کما آنو دو نش دو جمارم هیا در می کا چنگ گوری کا چنگ سکی او یان دکین اس او یان دکین با آنود بی او یان او شان دکین کاثود او جماره بچوک کی جماره بچوک دکی آنود جماره گیت کی دکما چ دکما آنود گوره کش دپت چ گوره ک دبیت کاثود یعنی سالب 0.76 ولت کمی چنی دکم سالب 1.66 ولت یک سانه با موزب 90 ولت دکاتن یا يعني موزب 0.90 ولت لبسیار اگه دعوی کرد او خانه ولتان الکترولیتیا درم خانه که هر تن لباس کی در خانه چه ولتایی ولی اگه وقتی اینه کرد باید با خونه یه دم زنی چون اچ خانه که با موزب در چون خانه که ولتایی هر که تک اینوتی خانه که من با موزب در چون درین دلتا جی او خانه دبیت سالب که وقت خانه که من دبتت خانه که من دبیت ولتایی اوانش همی همان فکریه لبه خود شکریب که پیدا سنوی بند بسیاری سی و دو لو زارش فکر لو شوازه من هيا ارچی خانه و هاوکشی گشتی هاوسنگ بوم کلی که دیاری بکا طبعا دیسان داوا کاریکانی زوره محمود داوا کاریکان حل نکنی تنها اوی تایبت بو بابتی بازدکنی اگر هر کاتک هاوکشا بر همی ندره با تو اس این موزه بدو لگر ام جی من هيا تو بر همکه زور ببستی لو بنوسه و عین لکار کردو ستیه لبر همیش اوی دابنیو ام جی که سرچی صفره جمعاری اکسانی دوی چی لیبیتن صفره دوی که موزب دو یعنی جمعاری اکسانی که زیاد دکاتن جمعاری اکسانی زیاد دکا که جمعاری اکسانی زیاد کرد درن او چی بساعت یا اکسانی کرد
اس ان كش تماشاكين اس ان ك لمو زبدوي كرمتن لمو زبدوي ديكما صفر يعني جماري اوكسانا كبي تي لاتي جماري اوكساني بي كمي كردي اگر كم كا بي دريمتيا لي كردنو استا اوي كتي گشتم اوي تي گشتم اس ان ك دي بتسي بنسي بلي كردنو ام جو كدي بتسي مسيتن با اوكسان اوكسي معناتي لو اوكسي دكم الدو اشكاتو ندرا ادينا ما نقول شو ها گوره بودي كما كاتو چي ادي گتسكه بودي كما انو درمنا خيلي لا اوشا او تيبني اجنا كاتنا او تيبنيا یا کم زیرش خصک ملو کردی گوتمان اگر هاوکوشی گشتی درابو یان هیماکاری خانه درابو او تیبینی ایجنا کاتن چه ها تیبینی بکر ناینم گورکی ناکم کاتو دوگز که بکم آنوت اگه سب کم با پی پسیار او تیبینی غلط دبی گوری بکی آنوت گز که کاتو دلوانه لیک دو پسیاری در سی برام لهم پسیارش بود در ناسیتن باشه سعن تیگشتیم هیس که گوری ناکم کاتو دوگز که بکم آنوت نخیر با پی پسیار درم با ام جی کم گوتی چی اوکسان یعنی اوی دبی بکم چه اوی دبی راش کم بکم آنوت با اس ان كم بوتي تسلي كرنوا كواتو دبي تسبيتن كاثود بي ولا ارش خانه كبدوسا ارش خانه اي خانه دكاته اي خانه دريم دكاته اي كاثود كم اي انوت اي خانه كبارزي خوبي نزندرا و نازمتيا اي كاثود كم سنده اي كاثود كا سالب 0.4 فولت لازي خوي دادنيمو سالب 0.4 فولت كم اي انوت كا سنده سالب 2.37 فولت اي خانه دكات سنت اي خانه يكسانه 2.23 فولت نيزان ارچ خانه كما باز درچو با موزب درچو كاتو خانه خانه چي چي خانه چي فولت هيا اگه داوه لیکم نیوه کرده چی اوکسان بنوسه او نیوه کرده چی اوکسانه که تیگ داوه کرده نیوه کرده چی اکنو بنوسم او نیوه کرده چی لیکنوه تی داوه کرده هاوکشه گشتی او هاوکشه گشتی که با طایلو من نوسیه اوش ارچ خانه که دیاری ما کردی باشو هم اوش ولام زیاده کنه اگه ویستت او ولام زیاده کنه اگر دعوه که بلان لبوزاری گوت من تنها او پارتید دعوه دکاتن بین لو بسیاره شکر بکن او بسیاره دیزن هاوکش در ایتما لحاوکش که سیو من هست سیو بویتا سیو موزب دو جماره اکسانه که تیلیاتی زیادی کرده جماره اکسانه که اگه زیاد کاتن در اینسیا او اکسانه سی ایلکا لصفری بویت سالب یک جمعه اکسان که کمی کردی که وقت بویده گوتریت سن لیکر نوا یک چند اکسان یک چند لیکر نوا سی ایلکای دست کاری نکم لکن سی وکی دنو سمس اکسان که سی وکم نو بینو اوتا سی وکی لیابل یرکوانه هر دو کاتو دا دبی یک چند بکمه اکسان یا بکمه آنوت یعن اکسان لازم سری آنوت رو دا او دلو دلیکر داریم هر دو چند کاتو دا و حقوشه گشتیم هی لسه حقوشه گشته که دارم ارچی خانه کم لب دوزو ای خانه درم دکاته چه ای کاثود کم ای آنوت یک سانه ای کاثود که چنده ای کاثود که 1.36 ولتا کم 0.34 ولت رقمه که دکات چند 1.2 ولت ارچی خانه کم دوزیو درم بالی ارچی خانه من دوزیو ارچی پیوانه ای خانه که نشانه که بسی بو ای خانه نشانه که با موزه با مادم نشانه با موزه با نشانه دلتاجی دبت سالب اگر دلتاجی سالب بود درم کارلی کمان کوا لخوه اگر کارلی که لخوه بو خانه کمان دبت سه در این خانه چی ول تایی دبیت اگر او دعوه کرنی دعوه یعنی او معلومات دعوه ریکرد با موزه بایده تام جوابی دم و اگر دعوه شکر گوتی چی دکاته چی درم ماده کیمیایی ده گوره لبوت سه لبو کاربا هر کاته چی گوت خانه ولتای لخود اقصیب که کیمیای دکاته چی دکاته کاربا کیمیای دکاته چی دکاته کاربا اوش سرچاوش اوزه کرده که وک سرچاوی اوزه کرده که یعنی اوانه پاترینه اوش معلوماتی زیاده اگه لخود ویستید اگه نه بس رقمه که داوری دکا یا پیدر لخوی یا نه لخوی خولی دوم پازده شازده و پسیارش با تماشاکین ارچی خانه یک چنده اگر زنید ارچی لیکرنوی ای جی موزب 0.8 ولت بید و روی این ای موزب دو سالب 0.23 ولت بید ایا که لگ لخوی یا نه لخوی فکری و پسیارش ما باز کرد اوش پسیارش بزاری بزنید سریتن اوان دیه نه لخوی اوی لخوی با بزنید سی تیوگیم پسیارکی هاوکشه گشتی دره داریم بالای مادم هاوکشه گشتی دره و پی هاوکشه دارم اویان موجب دو بویت سنت بویت صفر جمعه اوکسانه که سیری حتیه در این جمعه اوکسانه که کمی کردی اگر کم که لیکرنوه بیدبته چه دبته کاثود این آیه که بزده نوسم این آیه که با لکاثودی دادنه ای جی که صفر بویت موجب یک جمعه اوکسانه که زیادی کردی که جمعه اوکسان زیاد که اوکسانه دوی لزمسری چه بینوسم لزمسری آنوت دی نوسم یعنی ای جی بکه آنوت ای جی دکه ما چه ای جی دکه ما آنوت او ای جی ما کرده آنوت
ان اي اكيد كما سي ان اي اكيد كما كاثود باب سياركي حلقين يا سياكيد نسم اي خانه اكسانه بس اي كاثود كم اي ا نو اي اكسانه اي كاثود كا اي كاثود كا باب نسينو سالب او بوينت بيستوسي فولت بو كم اي انو دكل سن بو اي انو دكمان او بوينت هشتاين هشت فولت بو ای خانه کمان دکات سالب یک پوینت او سه ولت یک پوینت او سه ولت دی سنت من شایب که ارچ خانه کد بس در چو بس سالب در چو دلتا جی کم دبتت سه دبت موزب اگر دلتا جی موزب و کارلی کم درم چیه نه لخوه اگر کارلی کم نه لخوه بو سنو اه خانه کمان هی خانه ولتان الکترولیتی درم خانه کمان دبت خانه الکترولیتی بود من با تیبینی وری گرین یا نه درم بله با تیبینی وگره باشه بام کواتا ارچی خانه کم سالب در تو سالب یک پوینت او سیل دو سالب کند دگریم اوان سالب او موزه و ضرب شده دم اوش موزه و ضرب شده فقط دو سالب ما سالب چند در توی من یک پوینت او سی اوش لادم سالب یک پوینت او سی کرلی کم اندبت چه کرلی کچی نال خوبه باشه بام اوش حل سر همان افکری تازه حل من کرد اوش بسیاری وزاری کلی حتو پیدا شنو بند بسیاری سی و دو بسیاری سی ام با حل کن هاو کشش دایت ما ال آی موزه بزید ام بویت دو ال آی کو زید اینی موزه بدو دی سان سی دا ای کاثود با ای کاثود گوری بکم آنو گوری بکم کاثود گسکی بکم آنو نخیلو تیبین ایجنا گاتن مادم هاو کشم هی اگر هاو کشم هاو با پی هاو کشم دارم صفر ال آی ال آی موزه بیه که بویتا صفر یعنی جماری اکسانه که کمی کردیه کواتا دا بیت سی بیتن لیه کردنوه لیه کردنوه لچه رود داتن لزم سری کاثود تی ال آی دی بکم از کاثود زید اینکا لصفر بویتا موزه بدو جماری اکسانه که زیادی کردی اگر جمعری اکسان زیاد بکاتن پی درم نیو کارلی چی چیه اکسان کوات اول چه ده نسریتن لزم سری اکسان لزم سری آنود ده نسم یالا بسین زید اینه که بکنه چه زید اینه که بکنه آنود کانی زید اینه که او رجل کنه ده کنه چه ده کنه لزم سری آنود او غلط کرده این اوانه نخیر گوت من اگر هاوکوشه یا همه کاری خانه دره و پی هاوکوشه بزنه چی اکسان و چی لیک رای توا و همو زیارش لبسیار دو ارکد داداتی هر دو کد بکاتو داداتی داوای چلی دکاتن داوای ای خانش لی دکا ای خانه دکاته چه ای خانه درم دکاته ای کاثود کم ای آنوت ای خانه که بالا زی خوی بیتن ای کاثود اکی چنده ای کاثود اکی سالب سی پوینت او چار ولتا کم ارچی خانه بدوزو ارچی خانه ای خانه که دکاته سالب دو پوینت بیستو هشت ولت او جاره تمان شایب که ده بینم ارچ خانه که من بس در تو ارچ خانه که بس سالب ما دم ارچ خانه که بس سالب در تو تأکید به دلتا جی که دکات از دلتا جی ارچ خانه عکس یک دینه دلتا جی کم دکات موجب اگر دلتا جیش تو موجب او کاری که کوه نال خوبه کاری کم داریم نال خوبه اگر کاری که نال خوبه خانه که من دبته سه خانه الکترولیتی یه شنیدم آخرین ویدیو که این دیابدی خیلی ولام دنیا بو اگر جمعه کد بس سالب در تو ارشیف پیوانه خانه که بس سالب بود دلیل دلتا جگه موزه بو کارلی کم دبتت نال خو اگر کارلی کد نال خو بو خانه کم دبتت الکترولیتی او دویا بد ریجو باسته کن ولام زاره او معلومات هد لکم بیتن او بسیارش دو زار لو زاری حد تو نصی او بسیاری لا خول یکم 2012-2013 اروه تمهیدی 17-18 بالضبط او بسیاره حدی تو باشا بام ارکا کانم دانوا لیر آنو دو کاتو دکم دیاری کرد بطی دیاری کرد لسه حوشکی دیاریم کرد له هاو که شکی پیگود بوین زد ال آی کی ال آی کی بک کاتود زد اینا کش بک آنود وام لیکرد ارکه که بس در تو ارش خانه کمان بس سالب در تو دیو بس سالب داریم بالای دبیتن کار لی کمان نال خود دبی خانه کم الکترولیتی دبی تو که دلتا جی کم موزه با کم زنی دلتا جی موزه با هر کاتک ای نوتی خانه بس سالب بو دکسر داری دلتا جی کس دبی موزه دبیت باش دکتر آیو چی بسیار چی فکری تماشا کم داریم بالای وای دبی فکر که کم اگزی آوازه بته بین لخم دیاری کم بالای بسیاری بته بین دیاری که آگه یک لی بیتن متابعه ای بکار رقم کم بزنی حسابات خود که تو که تو حسابات یان سالب یان موزه با اگه سالب بو درین دلتا جی کم موزه دبی اگه دلتا جی کم موزه بو کاری کم نال خوبه خانه کم الکترولیتیه باشا هر سندش نمان خیلی گفتم بالام دو عادی خیلی تیده گز داریم طبعا لیره او ویدیوی را دگرین باشا او ویدیوی را دگرین دیکن دو باش باز زور دور دریج نبیتن با وقت زوری نباتن او یعن پارسه یکم بو تاو بو پارسه یکمی بسیارکانی ارچی خانه بو هندك بسیار من لی حل کرد هندك فکری دیکی ما فکر کنی دیکا لی ویدیوی پاش ایلو بود شکر دکم باشا بابم